بەهۆی بارانبارینی بەخوڕی ئەم بەهارەوە ئاوی چەم و ڕووبارەکان بە شێوەیەکی بەرچاو زیادیان کردووە. ئێرە سنووری شارباژێڕە و هاوڵاتیان بە دڵخۆشیەوە سەردانی ئەم شوێنانە دەکەن کە لە هاوینی ڕابردوودا وشک بووبوون و تەنها تەپتۆزیان لێمابوویەوە. ئێستا ئەم دیمانە سروشتیە و گەڕانەوەی کانی و ڕووبار و چەمەکان هیوای بۆ ناوچەکە گەڕاندۆتەوە. پێشتر ئەم شەمە هەر هەمیشە ینی ساڵانی پێشتر ئەم شەمە هەر ئاوە هاتووە، بەڵام ساڵی پارۆوانە وشکە ساڵێک ڕووی لە هەرێمی کوردستان لە باشووری کوردستان کردبوو. سپاس بۆخوای گەڕام ساڵ کە ئەو بە خۆتان دەبین بە چای خۆتان من کە بارانێکی باش بە ڕێژەیەکی باش باران باریوە. سپاس بۆخوای گەورە لە هەموو باشووری کوردستانە لە هەرێمی کوردستانە ینی کاریگەری وشکە ساڵی لەسەر هەموو ناوچەکە دیار بوو. بەس سپاس بۆخوای گەورام ساڵ هەموو ئینانەی ڕەواندەوە کە سپاس بۆخوای گەورە کە ڕێژەیەکی زۆر باش باران باریوە. خوا بەزراوێ ئەم ساڵێکی خۆشە، ساڵێکی پڕبەرەکەتە، هەموو سەرچاوەکانیەکان ژیاونەوە. ئێتر ئینشەڵا ئەم بارانە هەر بەردەوام دەبێت. چەمەکان بۆ خۆ دەیبینی ماشەڵا ڕووبارێکی جوانی پێگەێناوە. ئینشەڵا وشکە ساڵیمان تێپەڕاندووە. ئەم ساڵ بۆ جوتیاران و بۆ ئەوانەی کە چێڵگەوشتیان هەیەش کورد بۆ دەغڵودان و هەموو شتێکی بەباشی پێ دەگات. ئینشەڵا ساڵێکی زۆر خۆشیش دەبێت، پڕبەرەکە دەبێت. لەگەڵ ئەم دڵخۆشیەدا نیگەرانیەکی قوڵ لای خەڵک و گەشتیاران دروست بووە کە ئەم هەموو ئاو باراناوە بەهۆی نەبوونی پلانەوە بە هەدەر دەڕوات. هاوڵاتیان دەڵێن حکوومەت هیچ هەنگاوێکی کردەی بۆ پاشەکەوتکردنی و ئاوە نەناوە و نەبوونی بەندا و پۆندی پێویست وای کردووە کە نەتواندرێت سوود لەم خێر و بەرەکەتە بۆ وەرزی گەرما و وشکە ساڵی وەربچیرێت. لە چاو ساڵانی ڕابردووە بەڕاستی زۆر جێگەی دڵخۆشی هەموو کانیاوەکان هەموو چەمەکان، یعنی زۆربەی کانەکانی زۆربەی تەقیەوە. من هەر لە سلێمانیەوە کە هاتووم هەموو کانیاوەکان ماشەڵڵاوی چاکیان پێیە. ئەم هاوینایە ئێرەم بینی بەڵێ هەری زۆر کەمی کردبوو زیاد لە حد، بەڵام سوپاس بەخوای گەورە ینی بەڕاستی ئەم ساڵ جێگەی دڵخۆشیە. بێ بەڕاستی حکوومەتی هەرێم کارێک بکانی بەندا و دروستکە، چەند بەندای دروستکە بەڕاستی ئاو بە زیارڕوە، چەند بەندایەکی دروست کردا هەم بۆ ئەو ساڵانی کە کەم بارانی ئیسفادەی لێگە خەڵک سوودی لێ بینێ. پێویستە حکوومەت پەن لە وشکە ساڵانی ڕابردوو وەربگرێت و پرۆژەی گلدانەوی ئاو بکاتە پێشینەی کارەکانی، نەک تەنها بینەری بەهدەردانی ئەم سامانە بێت. بۆیە داوا دەکرێت لە بری ئەوەی ئاوەکە بڕژێتە ناو زەیەکان و بێسوود بڕوات، پلانێکی تۆکمەدا بندرێت تا لە هاویندا جوتیاران و دانیشتوانی ناوچەکە تووشی بێ ئاوی نەبنەوە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سنووری شارباژێر.